بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته اجمعین. خوشک و برا بەڕێزەکانم، دەرسی دووهەممان لە شەرحی فتح القریب بە ئیزنی خوای پەروەردگار، هیوادارم ان شاء الله هەموو لایەک سوودی لێ وەربگرن. گەشتینە بابی ئیستنجاء. والاستنجاء واجب من البول والغائط، واتە خۆپاکردنەوە لە پاش دەست بە ئاوگەیاندن، ئایا میز بکەی یان پیسی، پێویستە ئینسان خۆی پاک کاتەوە، ئەمە واجبە و پێویستە لە هەموو کاتێکە. والأفضل أن يستنجي بالأحجار ثم يتبعها بالماء. لە کاتی خۆیان خەڵک ئاو کەم بووە، یان ئێستش لە هەندی حاڵات ئەگەر ئینسان لە دەرەوە بێ یان مەسەلەن نەخۆش بێ، زۆر جار بە بەرد یان بە کلێنس یان بە هەر شتێکی تر کە نەهی لێ نەکرابێ خۆی پاکەکاتەوە. ئەم ئەفەرمێ ئەفضل وایە، باشتر وایە ئینسان بەو شتە خۆی پاکاتەوە، ئەمجا دوای ئەوە بە ئاو خۆی پاکاتەوە بۆی باشتر پاک ببێتەوە. ويجوز أن يقتصر على الماء أو على ثلاثة أحجار ينقي بهن المحل. ئەفەرمێ وە دروستە ئینسان تەنها ئاو بەکاربێنێ بۆ تاراتگرتن، یان سێ بەرد، یعنی سێ جار مەسحی بکە، بەرد بیان کلنز بیان هەر شتێکی تر بێ، یان سێ بەرد شوێنی میزەکە یان شوێنی پیسیەکەی پێ پاکاتەوە. فإذا أراد الاقتصار على أحدهما فالماء أفضل. ئەگەر یەکێ نەیتوانی هەردووی بەکاربێنێ، ویستی یان بەردەکەیان ئاوەکە هەردووی ئەگەر ئامادە ببوو هەردووی بە ئاسانی دەسەکەوت، باشتر وایە ئاوەکە بەکاربێنێ. ئەگەر یەکێکیانی بەکارئەهێنا باشتر وایە ئاوەکە، چونکە ئاوەکە زیاتر ئینسان پاکەکاتەوە. ويجتنب استقبال القبلة واستدبارها في الصحراء. وخوي ئەپارێزێ لە کاتێکا کە تارات ئەکرێ، خۆی ئەپارێزێ لە ڕووکردنە قیبلە و هەروەها لە پشتکردنە قیبلە کاتێکا لە دەشت و دەر بێ. بەڵام ئەگەر لە دەشت و دەر نەبێ، لە ناو ئاودەستێکا بێ یان شتێک لە بەردەمیا بێ، اعتیادیە، هیچ کێشەیەکی نییە لە لای ئیمامی شافعی. ئەگەرچی باشتر وایە لە هەموو کاتێکا ڕوونەکەیتە قیبلە و پشتی تێنەکەی. ويجتنب البول بول والغائط في الماء الراكد وتحت الشجرة المثمرة. وخۆشی ئەپارێزێ لە میز و پیسیکردنە ناو ئاوی ڕاوەستا و گۆماوێک ڕاوەستابێ ئاوەکەی، خۆی ئەپارێزێ لەوەی میز و پیسی تێ بکە، چونکە نەهی لێکراوە. و هەروەها میزکردن یان پیسیکردن لەژێر داری بەردارە وفي الطريق، وهروها لە ڕێگاوبانە، والظل، وهروها لەو شوێنەی کە سێبەری خەڵکیە یان خۆرەتاوی خەڵکیە، خەڵک لەوێ دانیشن. والثقب، وهروها میزکردنە ناو کون. ولا يتكلم على البول والغائط، وخۆشی ئەپارێزێ لە قسەکردن لە کاتی دەست بە ئاوگەیاندنە، ئیتر بۆ میز بێ یان بۆ ئەوی تریان بێ، هەر خۆی ئەپارێزێ و ئینسان لە کات دەست بە ئاوگەیاندنە ئەو شتانە نەکا باشە. ولا يستقبل الشمس والقمر ولا يستدبرهما. ئەڵێ، هەروەها ڕوو نەکاتە خۆر و مانگ و پشتیشی تێ نەکا، چونکە ئەوانە ئاەت و بەڵگەی خوای پەروەردگارن. والله أعلم ئەمەیان هیچ بەڵگەیەکی، هیچ دەلیلێکی لەسەر نییە، وەکو ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەمە هیچ بەڵگەیەکی لەسەر نییە. جا ئەم وتوێتی کە قسەکانی بێ بەڵگەیە. فصل، فصلێکی تر باسی ئەو شتانەکە کە دەستنوێژ ئەشکێنێ. والذي ينقض الوضوء ستة أشياء. ئەفەرمی ئەو شتانەی کە دەستنوێژ ئەشکێنن شەشن بە بۆچوونی ئیمامی شافعی. ما خرج من السبيلين، هەر شتێک لە پاش و پێشەوە دەرچێ، هەر شتێک بێ، وشک بێ، تەڕ بێ، هەر شتێک لە پاش و پێشی ئینسانەوە دەرچێ دەستنوێژ ئەشکێنێ، حتی تەنانەت باش هەر دەستنوێژ ئەشکێنێ. والنوم على غير هيئة المتمكن، وهروها خەوتنێ، ئەگەر بە شێوەیەک نەبێ کەوا ئینسان تەواو خۆی قایم کردبێ لە زەوی، وە خۆی تەواو، یاعنی وەکو چۆن بڵێ ئیتر دڵنیایە 100% کەوا بای لێ نابێتەوە، ئەو خەوتنە ئەگەر بەو شێوە نەبێ، ئەم ئەڵێ، دەستنوێژ ئەشکێنێ. وزوال العقل، وهروها لاچوونی عقل، نەمانی عقل بسکر ئەو مەرەض، ئیتر بێهۆشی بێ، دەوایەکی خواردبێ بێهۆش کەوتبێ یان نەخۆش کەوتبێ. ولمس المرأة الأجنبية بغير حائل، هەروەها دەستدانە ئافرەتی بێگانەوە کە بشیە بیخوازێ، یعنی حرام محرم نەبێ بۆی. مەحرەمی طبعا ئەبەدی، مەحرەمی ئەبەدی نەبێ بۆی دەسی پێوە بدا بەبێ حائیل، یعنی پێست بدا لە پێست، ئەوە دەستنوێژ ئەشکێنێ لەلای ئیمامی شافعی. ومس فرج الآدمی بباطن الكف، هەروەها دەستدان لە فەرجی ئادەمی، هەر ئادەمیەک ببێ خۆی بێن یان غەیری خۆی بێ، گەورە بێ یان بچووک بێ، دەستدا لە فەرجی لە عەورەتی، یعنی لە پێشی بە ناو دەستی لێدا بەبێ یعنی طبعا حائل، یعنی دەستی پێست بەر پێست بکەوێ، ئەفەرمێ دەستنوێژ ئەشکێ. لەسەر مەذهبی تازەی ئیمامی شافعی تەنها پێش نا، دەستیش با لە کۆمیش یعنی دوایش هەر دەستنوێژی ئەشکێ، ئیتر هی خۆی یا هی غەیری خۆی، هی گەورە بێ یا هی مناڵ بێ. فصل، هەروەها فەصلێکی تر خۆشەویستەکانم، والذی یوجب الغسل ستة أشیاء، ئەو شتانەی کە ئەبنە مایەی ئەوەی کە ئینسان غسل و خۆشۆردن لەسەری فەرز ببێ شەش شتە. ثلاثة تشترك فيها الرجال والنساء، سێیانیان مشترك و هاوبەشە لە بینی پیاوان و ئافرەتانە، ئەویش بریتین لەمانە: التقاء الختانین، دروست بوون، یعنی جیماعکردن، التقای ختانین، ئەگەر خەتەنەی پیاو بەری خەتەنەی ئافرەت کەوت، ئەوە غسل واجب ئەبێ لە سەر هەردووکیان. و ئینزال المنی، هەروەها دابەزینی مەنی، ئەگەر ئینسان مەنی هاتەوە لە هەردوو ڕەگەز، ئەگەر مەنی هاتەوە و ڕەحەت بوو ئەو کەسە پێویستە خۆی بشوە. والموت، و هەروەها مردنیش، ئەگەر کەسێ مرد پێویستە لەسەر مسلمانان بیشۆرنەوە، یعنی غسلی بکەن حتى با لەناو ئاویشا خنکاوێ. وثلاثة تختص بها النساء، و سێشت لەوانەی کە فەرزە ئینسان خۆی بۆ بشوە تایبەتە بە ئافرەتان، وهي ئەویش بریتین لەمانە: الحیض واتە سوڕی مانگانە، والنفاس و زەیسانی واتە خوێنی پاش مناڵبوون، والولادة و هەروەها مناڵبوون، ئەگەر مناڵی بێ با خوێنیشی نەبێ پێویستە لەسەری خۆی بشوە. طبعا ئێمە ئەڵێن سوڕی مانگانە ئەگەر خۆ پاکۆ بوو لە سوڕی مانگانە، کاتی ئەڵێن زەیسانی خوێنی زەیسانی ئەگەر پاک بوویەوە لە خوێنی زەیسانی ئەمجا ئەو کاتە واجب ئەبێ خۆی بشوە. فصل، فصلێکی تر، وفرائض الغسل ثلاثة أشياء، فەرزەکانی غسل بریتین لە سێشت: النية نیەت هێنان کەواتۆ غسل دەرەکەی، وإزالة النجاسة إن كانت على بدنه، ئەگەر پیسیەک بەلاشەیەوە بوو نەئێڵا ئاوەکە بەری پێستی بکەوێ، ئەوە پێویستە ئەو نەجاسەتە لا بدا، ئەمجا خۆی ئاو بکاتە خۆیان. وإيصال الماء إلى جميع الشعر والبشرة، و ئاو بگاتە هەموو جەستەی، هەموو جەستەی و هەموو تووشی گیانی، ئەوە بەو شێوە غسل فەرزەکانی جێبەجێ ئەبێ. یعنی بۆ ئەوەی غسلەکە کامل بێ پێویستە ئەمانە بکەیت. و هەندێک سنەتیش هەیە ئەگەر ئینسان بیکا چاکترە و خێری دەسەکەوێ. و سننه خمسة أشياء کە بریتیە لە پێنج شت: التسمية بسم الله کردن، والوضوء قبله دەستنوێژگرتن پێشی غسل، پێشەوەی دەستکاتە غسلکردن دەستنوێژ بگرێ، و إمرار اليد على الجسد دەستهێنانە لاشەیە بۆ ئەوەی نەوەک یعنی باش لاشەی تەڕ نەبێ، بۆیە دەست بە هەموو لاشەیە بێنێ باشە. والموالاة و یەک لە دوای یەک، یعنی نەیەڵێ هەندێک لە جەستەی وشکۆ بێت و ئەمجا بڕوا ئەو لاکەی بشوە، یعنی بەیەکەوە هەمووی. وتقديم اليمنى على اليسرى، وهروها سنة لاي راستي پێشی لای چەپی بشوە. فصل، فصلێکی تر، والاغتسالات المسنونة ئەو غسلانەی کە سنەتن. ئێمە باسی شەش شتمان کرد وتمان بۆ ژن و بۆ پیاو هەندێکی مشتەرەک و هاوبەشە، هەندێکی تایبەت بۆ بە ئافرەتان و ئەوانە پێویستە ئینسان غسلی بۆ بکە. هەندێک سنەتی، هەندێک غسلیشمان هەیە سنەتە لە لای شافعیەکان ڕەحمەتی خۆیان لێبێ، ئەڵێن سنەتە غسلی بۆ بکەی. الاغتسالات المسنونة 17 غسلا، يعني هفدة دانا سنة غسلي بوبكي. غسل الجمعة غسل جمعة، والعيدين وهروها هردو ججنك. والاستسقاء بۆ نوێژەبارانە، والخسوف والکسوف بۆ مانگیران و خۆرگیران، والغسل من غسل المیت و هەروەها غسلکردن کاتێک کە مردوویەک ئەشۆیتەوە سونەتە لە پاش ئەوە تۆش خۆت بشۆی، والکافر اذا اسلم و کافر ئەگەر موسڵمان بێ، والمجنون والمغمى علیه اذا افاقا شێت و بێهۆش ئەگەر هاتنەوەشی خۆیان سونەتە غوسل بکەن، والغسل عند الاحرام و غوسل کردن لە کاتی ئیحراما، ولدخول مکە و غوسل کردن بۆ چوونە ناو مەککەوە، وللوقوف بعرفە و غوسل کردن بۆ کاتی یعنی پێشەوەی لە عەرەفات ڕابوەستی لە کاتی حەجا، وللمبیت بمزدلفە و بۆ مانەوە لە مزدەلیفەیش سوننەتە ئینسان غوسل بکا، ولرمی الجمار و جمار الثلاث و هەروەها بۆ ڕەجمکردنی جەمەراتەکان هەرسێکی سوننەتە غوسل پێشا بکەی، وللطواف و بۆ تەوافکردنیش، وللسعی و بۆ سەعی کردنیش، و بۆ ولدخول مدینة رسول الله صلی الله علیه وسلم و بۆ چوونە ناو مەدینەی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم. لە لای شافعیەکان ڕەحمەتی خوایان لێ بێ ئەم 17 غوسلە کە باسمان کرد سوننەتە، والله اعلم. ئیتر ئەوە بۆچوونی ئەوانە و ئێمەش کتێبەکە ئەم کتێبەکەی خوێنین کتێبی ئەوانە، بۆیە هەر لەسەر ئەوە ئەوەستین. ئەمە دەرسی دووەممان بوو، هیوادار ئینشاءڵڵا ئیسفادەتان کردبێ و بەردەوام ئەبین بە ئیزنی خوای پەروەردگار هەتا کۆتایی کتێبەکە. والسلام علیکم ورحمة الله وبرکاته.